ئەم کاتەتان باش بەڕێزان، من دلۆڤان عیمادەدین لە بەرنامەیەکی تایبەت لەگەڵتاندا دەبم، بەڵام لە بەریتانیا نیم، بەڵکو ئەمڕۆ لە ئەڵمانیام بۆ ئەوەی قسە لەسەر بابەتێکی گرنگ و هەستیار بکەین کە ئەویش هەڵبژاردنی پەرلەمانی هەرێمی کوردستانە. ئەم بەرنامەیە بە ئامادەبوونی ڕەوەندی کوردی بەڕێوە دەچێت کە بۆ یەکەمین جارە میدیایەکی کوردی بەم شێوەیە ڕەوەندی کوردی کۆبکاتەوە بۆ ئەوەی قسە لەسەر بابەتێکی زۆر هەستیار بکات. زۆر زۆر بەخێرهاتنتان دەکەم. ئەمە جگە لەوەی ئەمڕۆ میوانی ئێمە بەڕێز خاتوو جوان بەکر مەعروف دەبێت کە وەکو نووسەر لەگەڵماندا بەشدارە. جوان خان زۆر سپاس کە لەگەڵمان ئامادەی. دەمەوێ سەرەتا لەوەوە دەست پێ بکەم، تۆ وەکو کوردێکی دانیشتووی ئەڵمانیا، ئایا یعنی ئەم حکوومەتەی ئێستا با بڵێین ئەم کابینەی ئێستا شایستەی ئەوەیە کە دووبارە خەڵکی هەرێمی کوردستان متمانەی پێ ببەخشێت و دەنگی پێ بداتەوە؟ بەڵێ بەخێربێن، دەستان خۆش بێ. لە ڕاستیا پرسیارێکە، بەڵام وەڵامەکەی دوو ناوەڕۆکی هەیە. ئێمە کاتێک کە دەنگ ئەیین، دەنگ ئەیین بە حکوومەتێک، بەڵام لە ناو حکوومەتی ئێمە و هەرێمی ئێمەیە تاکە شتێک کە لە جیهانا بوونی نییە کە زۆر زۆر من خۆم وەکو کوردێک پێی سەرسامم ئەو هەرێمەیە کە توانیوێتی لە ناو خۆیا دەوڵەتێک حەشار بدات ئەتوانین ناوی بنێین سێبەر دەوڵەت کە هەر یەکێک لە ئێمە کە ئەچێتە دەنگدانەوە دەنگ ئەیا بە حکوومەتێکی هەرێمی و دەنگ ئەیا بە دەوڵەت سێبەرێک بۆ کورد. هەر بۆیە من زۆر بە شایستەی ئەزانم هەر یەکێک لە تاکی کورد بڕواتە پرۆسەی دەنگان و دەنگی خوازراوی خۆی هەڵبژێرێت. باشە هۆکارەکەی تەنها ئەوەیە کە باست کرد یاخود هۆکاری دیکەشی لە پشتەوەیە؟ بۆ نمونە ڕەنگە ئەم قسەی تۆ چەند کەسانێک لێت بکڕنەوە بەڵام خەڵکێک هەبێ ڕەنگە باس لەوە بکا ئایا خزمەتگوزاری چی کراوە چونکە هاوڵاتی بەدوای خزمەتگوزاریەوەیە. لە ڕاستی کاک دۆڤان ئێمە هەرێمەکەمان لەسەر پرۆسەی دیموکراسی دامەزراوە، لە ڕاستیا پرۆسەی دیموکراسیش پێنج بەشی هەیە، پەیوەندی خەڵک بە نیشتیمانەوە، پەیوەندی خەڵک بە نەتەوەکەی خۆیەوە وەکو خۆی، پەیوەندی خەڵک بە دیموکراسیەوە و پەیوەندی خەڵک بە پۆپۆلیزمەکانەوە یاخود بە پەروەردەی ڕەخنەییەوە و خەڵک بە پڕۆژەکانەوە. من پێنج بوارم مابە بەڕێزت. ئایا خەڵک تەنها ئەچن دەنگەیەن بە پڕۆژەکان یا دەنگەیەن بەم پێنج ئەساسەی کە هەموومان هەڵبژاردنی بەڵێ لەسەر بەڵام من لە ڕووی خزمەتگوزاریەوە ئەم کابینەی ئێستا چۆن بووە؟ بەڕێز دلۆڤان من وەکو خۆم چاودێرێکی زۆر وردی کار و چالاکیەکانی هەموو لایەنەکانی کوردستانم و لە ناویاندا حکومەتی هەرێمی کوردستان. ئەم کابینەی نۆیەمی حکومەتی هەرێمی کوردستان 1967 پڕۆژەی خستۆتە بواری جێبەجێکردنەوە کە لە ناویانە نزیکەی 900 لە کارەکان بە تەواوەتی جێبەجێ کراوە و هەڵگری 44 کاری تەواو نەکراوی حکومەتەکەی پێشووتری خۆی بووە کە لە ناویانە سیانزەی بە تەواوەتی جێبەجێ کراوە. یانی تۆ بە گوێرەی وەڵامەکەت بێ بە شایستەی ئەزانی و خزمەتگوزاری زۆریشی کردووە. بە دڵنیاییەوانێ ئێمە هەرێمێکمان بە خوێنی خۆمان نووسیوەتەوانێ زۆر بە دڵنیایەوانێ هەموو ئەم پڕۆژانەی ئێمە ماڵ بە ماڵی ئێمە خوێنی بۆ یاوە بۆیە زۆر زۆر بە شایستەی ئەوەی زانم کە دەنگی پێ بدرێ. باشە یەکێک لەو خزمەتگوزاریانەی کە من دەمەوێ باسی بکەم لەگەڵ جەنابت بابەتی هەژماری منە کە لێرە ئێمە هەموومان ڕەنگە ینی زووتر لەم وڵاتانە بە مۆبایل یاخود بە بانک account ێکت پێ ئەتوانی سەفەری هەر وڵاتێک بکەی بەکاری بێنی بەڵام بینیمان ئەم پڕۆژەیە زۆر دژایەتی کرا بە بۆچوونی تۆ کە تۆ لە دەرەوەی و ڕەنگە دەمێکە ئەم بانک account و با بڵێن هەژماری من بەکار بێنە لێرە ئەمە چۆن لێک دەدەیتەوە؟ لە ڕاستیا ئێمە هەموومان ئاگادارین هەموو پڕۆژەکانی کە خزمەت بە هەرێمی کوردستان ئەکات لە لایەن پۆپۆلیستەکانانێ دژایەتی ئەکرێ و لە ناویانا هەژماری من. من تەنها پرسیارێکم هەیە بۆ ئەوانەی کە دژی هەژماری منن بۆ خۆیان یەنە ئەوروپا نێ کارتی ڤیزایان پێیە ئەگەر هەژماری من خراپە؟ غەیر ئەیانەوێ لە ڕێگەی تەوتینەوە جارێکە هەرێمی کوردستان تەسلیمی حکومەتی مەرکەزی بکەن لە کاتێکا بیریان لەوە نەکردۆتەوە حکومەتی مەرکەز حکومەتی هەرێمی کوردستان لە ڕێگەی دەستورەوە. دانی پێدا نراوە، ئایا ئەمانە توانن لە ڕێگەی تەوتینەوانێ دەستور بگۆڕن؟ جوان خان ئەم ئەم هەژماری من کە تۆ ئێستا لە ئەڵمانیا هەتە چەند کاری ئێوەی ئاسانتر کردووە؟ لە ماڵەکەی خۆمەوە هەموو کارەکانم بەڕێکەم، تەنها لە ڕێگەی پەنجەمۆرەکەمەوە توانم هەموو کارەکانم بەڕێکەم. لە بانک ئۆنلاین ئەوانێ من کارەکەم و زۆر زۆر ئاسانکاری بۆ کردوم کاتی بۆ گێڕاومەتەوە بانکی قەرزی بانکی ئەتوانم وەرگرم ئەتوانم هەموو کارەکانی ڕۆژانی خۆمی پێ جێبەجێ کەم لەم سەری دنیا بۆ ئەو سەری دنیا من پێم سەیرە خەڵک خۆی بیر ناکاتەوە ناخوێنێتەوە لەسەری. بەڵێ زۆر زۆر سوپاس. خۆت ئەزانی ڕەوەندی کوردی ئەمڕۆ لەگەڵمان ئامادەن. بەڵێ بەڕێزان وەک ئاماژەم پێکرد ینی ڕەوەندێکی زۆری کوردی لێرە لەگەڵمان ئامادەن، دەمەوێت بۆچوونی ئەوان لەسەر هەندێک لە بابەتەکان بزانم، یەکێک لەوانە با بڵێین ئێوە زۆر لێرە با بڵێن یاخود هەمووتان bank account تان هەیە لەم وڵاتە، ناتوانن ڕەنگە بێ bank account ەکە بچنە دەرەوە، ینی هەمان پڕۆژە لە هەرێمی کوردستان هەیە کە ئێستا هەژماری منە، بەڵام ڕەنگە یانی زۆر دژایەتی کرابێت، ئێوە تەجروبەیەکی باشتان هەیە لەسەر هەژماری من و بەکارهێنانی bank account، دەمەوێت یەکێک قسەم بۆ بکا، ئایا ئەم پڕۆژەی حکومەتی هەرێمی کوردستان چۆن دەبینن؟ کێ ئامادەیە قسە بکات؟ ئەو مایکە خۆت بناسێنە و فەرموو. ناوم شاخەوانە، شاخەوان غەفوری. ئەم پێم سەیرە کە سەر بێجەنەی کەوی لە کوردستان دژایەتی سیستەمی بانقی بکاتن. یەکەم شت کارئاسانیە لە هەموو شتێکی. یەکێک لە کوردستان سەفەرێکی بوێ، بوێ بچێتە ئانتالیا، تیکتێکی تەیارەی ببڕیتن، پێویستی پێیتی. بە بێ ئەو شتە ناتانی. مەجبور یان مەعاش خۆرەکانی کوردستان زۆر جار بینیومانە تەلەویزۆن کە لە سڕەی مەعاش ڕاوەستاون لەبەر بەفر و باران لە سەرما و یان لەبەر گەرمایە هیچ پێویست بەو شتانە ناکەن. ئەو زەمان کۆتایی پێهات کە ئێمە بمانەوێ بچین لە سڕە ڕاوەستین هەتا پارەی وەرگرین. ATM ەکان هەنە لەوێ هەر کەسە و کارتی بانقی خۆی هەیە ڕەقەم سڕی خۆی پێیتی زۆر بە ئاسانی دەتوانێت بچێتە سەر ATM ی پارەی لە خۆی دەربینێتن پێویستی خۆی دابین بکاتن. کاک شاخەوان زۆر جار باس یاخود پرۆپاگەندەی ئەوە دەکرێت کە ئەگەر پارەکەت بچێتە نێو حیسابەکەت ڕەنگە دەستی بەسەردا بگیرێت ئەمە تا چەند ڕاستە؟ ئایا لایەنی دیکە دەتوانن دەست بەسەر bank account ی خەڵک بگرن و کۆنترۆڵی پارەکانیان بکەن؟ زۆر بە تاکید لێرە کانەکە ئێمە لە ئەوروپا دەژین لە ئەڵمانیا بەخسوس لە ئەڵمانیا شتێک نییە بە ناوی دەست بەسەردا گرتن ئەوە باوەڕ ناکەم ئەو شتە بتوانێت لە کوردستانیش سەر بگرێتن چونکە شتێک کە بانقێک دادەندرێ ئەو بانقە متمانەیەکی هەیە پشتێکی هەیە یانی بە حکومەت یان دەوڵەتی مەرکەزی پشتوانەی ئەو بانقەی دەکات ناتوانن پارەی کەس لەوێ دەست بەسەردا بگیرێ یان پارە لە کەس ببڕدرێ بەبێ هیچ هۆیەک. زۆر سپاس دەست خۆش. جوان خان دەگەڕێمەوە لای جەنابت یانی دەبینی زۆرێک لە ئامادەبووەکان گەنجن ئایا ئەم کابینەیە توانیویەتی کارێک بکات بۆ ئەوەی گەنج با بڵێین ینی کاری خۆی هەبێ بزنزی خۆی هەبێ ئەمە لە کاتێکدایە کە ینی با بڵێین تەعینات نەماوە نەک تەنها لە هەرێمی کوردستان بەڵکو لە عێراقیش یعنی ئەم کابینەیە چۆن توانیویەتی ئەو کێشەیە چارەسەر بکات؟ زۆر جار دەبینین مەسەلەن ئەم حکوومەتی هەرێمی کوردستان دەڵێ مەسەلەن من کارگەم کردوتەوە مەسەلەن هەلی کارم ڕاگەیاندووە یعنی بەرهەمی ناوخۆ زیاد بووە ئەمە وای کردووە کە دەستی کار لە نێو هەرێمی کوردستان زیاد بێت ئەم بەراوردە دەتوانی چۆن بکەی یعنی لە دوای ساڵانێک کە ئەم کابینەیە دەستی بە کار کرد و دەبینین دەڵێن کارگەی زۆرمان دروست کردووە. بەڕێز دلۆڤان، لە ناو کابینەکە ئەوەی من تێبینیم کرد، ئەوەی کە باشترین کار بوو حکوومەت کردبووی، گەڕانەوەی گەنجی کورد، تاکی کورد بوو بۆ ناو لادێکانی کوردستان. لە ڕێگەی کاری سەربەخۆ و کاری بچووک و کاری کارگەکانەوە، ئێمە توانیمان ئاوەدانی بەرەو لادێکان و کولتووری خۆمان ئاش بکەینەوە. یانی من ئەبینم لە ناو لادێکانا ئێستا ژن ئەبینم خەریکی دروست کردنی ڕووبەهەنارن خەریکی دروست کردنی وشککردنەوەی میوەن ژنی ئەبینم کوڕی گەنج ئەبینم خەریکی دروست کردنی کارگەی بچووکی جلی خۆیانن. باشە لێرە پرسیارێ بکەم. بەڵێ. دەستپێکردنی بزنزێک لە کوردستان ئاسانترە یان لە ئەڵمانیا کەسێک بیەوێت ببێتە خاوەن بزنس؟ کاک دلۆڤان لە تا ڕادەیەک بەراوردەکە زۆر سەیرە لەبەرئەوەی ئێرە سیستمی سۆسیال دیموکراتە لەلای ئێمە هەرێمێکمان هەیە پێوترێ دیموکراتی. و بەڕاستی نیمچە دیموکراتیە بەهۆی ئەو دەوڵەتانەی کە دەورەیان ناوین و ناهێڵن دیموکراسیەکە بخەینە سەر پێ. ئەم دوانە دوو سیستمی زۆر لە یەکتری جیاوازن. تۆ ئەگەر خۆ ببەستیتەوانێ بە سیستمی سۆسیال دیموکراتەوە بیۆکراتیەکی زۆر زۆرت هەیە، زۆر بە هیلاک ئەچی تاکو کارێکی سەربەخۆ ئەکەی. بەڵام بۆ نمونە لە ئەمریکا کە دەوڵەتێکی سەربەخۆیە، لە کوردستانا یا لە هەر وڵاتێکی تر کە دەوڵەتێکی دیموکراسین کارئاسانی زیاترە بۆ کاری بچوک و کاری بزنس. بەڵام جوان خان من ئێستا بۆ نمونە گەنج دەبینین لێرە ئافرەت باشە نزیکەی 12 کاتژمێر لە ڕێستۆرانتێک لەسەر پێ کار دەکات. بەڵێ. زۆر جار بینیومە بەڕاستی لە بەریتانیا ڕەنگە لە ئەڵمانیاش هەبێ کچی گەنج دێتە ئەم وڵاتە دەڵێ من ئێستا تووشی شۆک بوومە یانی ئەو کارەی کە ئێستا لێرە دەکەم ئەگەر لە هەمان کارم ئەو ماندیبوونەم لە کوردستان بکردبایە ڕەنگە باشتریش بوایە بەڵام کەس ئەوەی پێ نەدەوتم من دەمەوێت باسی ئەوە بکەی ئایا لێرە کارکردن ئاسانە ئایا پارە ڕژاوە وەکو ئەوەی لە کوردستان باس دەکرێت؟ لە ڕاستیا کاک دلۆڤان لە هیچ دەوڵەتێک پارە نەڕژاوە و ئەم دەوڵەتانە بەری ڕەنجی باجی کار ئەخۆن لێرە و بە کار دەوڵەتن. کار لێرە زۆر زۆر ئەرکێکی قورسە باوەڕەکەم ئەو کاری کە خەڵک لێرە ئەیکا یا ئەو سیستمێک کە لێرە هەیە بیبیتوانێ ناو عێراق و هەرێمی کوردستان و هەموو ڕۆژهەڵاتی ناوەڕاست بەڕاستی ئەبێ بە تەمەڵخانەیەک ئەو سەری دیار نییە کەسی تاقەتی کارکردن و توانای ئەو هەشت سەعات کارکردنی نییە کە ئێمە لێرە ئەیکەین. زۆر سوپاس ئەوە ڕەنگە هەندێکیان زیاتریش کار بکەن. بە دڵنیایەوە. دەمەوێت باس لەوە بکەم مەسەلەن گەنجێکی زۆر لێرەن کێتان مەسەلەن لێرە کار دەکات لە شوێنێک ئایا چەند کاتژمێر کار دەکەن و کارکردنەکە چۆنە چکە زۆر جار لە کوردستان دەڵێ گەنج لە ئەوروپا بە ئاسانی پارە بەدەست دەهێنێت و یانی دەمەوێت یەکێکتان لەم بارەیەوە قسەم بۆ بکاتن کێ ئامادەیە قسە بکات؟ و ئەمنیش لێرە دەوام دەکەم و ئیشی خۆم هەیە هەفتەی پێنج ڕۆژان دەچمە ئیشێ و هەر ڕۆژێ هەشت بۆ هەشت سەعات و نیویش لە دەوامم بێجگە لەوەش ڕێگەی دەوامیشم هەیە، هەموو ڕۆژێ سەعات و نیوێک بەڕێوەمە بۆ چوون و هاتنەوەش. کارکردن لێرە چۆنە؟ زۆر جار دەڵێن لە ئەوڕوپا ڕەنگە کارکردن ئاسان بێت، پارە ڕژاوە. دەبێت باسی ئەو شتانە بۆ بکەی، بۆ نموونە ئایا لێرە باج، tax، چۆن دەدەن؟ tax ی لێرە زۆر دەدەین، ئەوە هەر هیچ هەموو مانگێ لە مەعاشت tax ەکە پێش ئەوەی مەعاشی وەرگری tax ەکەیان لێ بڕیوی یان ئی بیمەیان لێ بڕیوی پارەی بیمە و ئەو شتانە ئەوەی کە بۆ دەوڵەت دەمێنێتەوە لە پێشەوە هەمووی کەم کراوەتەوە بێجگە لەوەش سیستەمی ئێرە زۆر توندە لە ئیش کردنێ دەبێ هەموو دەمێ لە وەختی خۆت لەوێ بی ئەگەر نوسرن مەسەلەن ئامادە بی سەعات هەشتی دەبێ هەشت لەوێ بی نەک هەشت و یەک دەقە. باش. لەو شتانە زۆر توندن و وەهاش نیە کە پارە ڕژابێ هەتا ئەرکی شانی خۆت نەبێ ناتدەنێ. باشە زۆر جار دەبینم دەڵێن گەنجانی هەرێمی کوردستان هەموو ئیشێک ناکەن لەوێ ئێستا ئەو کابینەی نوێ هەندێک هەلی کاری ڕاگەیاندووە بە تایبەت مەسەلەن بۆ نمونە کارگەی دروست کردووە و زۆر بابەتی دیکە ئەم هەنگاوە چۆن دەبینی گەنجانی ئەوێ چۆن دەتوانن سوودی لێ ببینن؟ لێرە هەموو کەس ئامادەیە گەر ئیشێکت هاتە پێش ڕێ ئیشێکی باش بێت و لەگەڵت بگونجێ بیکات وەکو فرسەت و شانسێکی دەبیندرێ ئەوە پێویستە لە کوردستانیش لە گەنجەکانیش لەوێ بەوەی ڕازی بن و گەر شتەکیان هاتە پێشێ وەکو شانسێک بیبینن و دەستی پێ بکەن بۆ نا؟ ئەگەر بێنە ئێرەش بە هەموو ئیشەکی ئامادەنە لە قاپ شوشتن هەتا هەرچی هەیە. باش زۆر زۆر سوپاس جوان خان دەمەوێ باس لەوە بکەم ڕێگاوبان من ئێستا بۆ هاتن بۆ ئێرە تەبعەن داوای لێبوردن لە هەمووتان دەکەم من دەبوایە زووتر بگەم بەڵام زۆر دواکەوتم لەبەر ئەوەی من لە سویسڕاوە هاتمە ئەڵمانیا ڕێگە زۆر قەرەباڵغ بوو بەڕاستی زۆر جار کە ڕێگە قەرەباڵغ دەبێت هەموو هێرشەکان دەکرێنە سەر حکوومەت وانە هەرچەندە یعنی ئەم کابینەی ئێستا شانازی بەوە دەکات کە ڕێگاوبانی زۆر باشی دروست کردووە با بڵێن لە نێوان زاخۆ دهۆک هەولێر و هەندێک شاری دیکە. ینی ئەم خزمەتگوزاریانە چۆن با بڵێین وەسفی دەکەیت تۆ وەکو کەسێک کە لێرە ژیاوی و ڕێگاوبانەکانت بینیون کە ئەوانەی ئێستا ئەم کابینەیە دروستی کردوون؟ ئەو کارانەی حکوومەتی هەرێمی کوردستان پێویستی بە هۆشیارییە. من وەک تاکێکی ناو کۆمەڵگاکەی خۆم ئاگاداری ئەوەم حکوومەت ئەو بەرەی کە دەستەڵاتی دیموکراسی پێگەشتووە، چاکسازی و خزمەتگوزاریی زۆر باشی تیایە هەروەکو هەموومان ئەزانین بۆ نمونە ڕێگەی زاخۆ و دهۆک و هەولێر و دهۆک باشە بەڵام ئەو بەرەیەی کە دەستی بەرەی مەقاومەی پێگەشتووە بەڕاستی بێ خزمەتگوزاریە. بەرەی مقاومە مەبەستت چیە؟ نا ئەمێ وەڵام دەیتەوە بەڕاستی. بەڕاستی ئا ئا بە ئەمێ وەڵام ئەوە ئەچێتە ئەچێتە بەڵێ بەڵێ تەسویرەوە؟ بەڵێ ئا. بەڕێز لۆڤان بەرەی مقاوەمە هەموو ئەو کەس و لایەنانە ئەگرێتەوانێ کە لە ژێر هەیمەنەی ئێرانان بۆ نموونە ئێمە خەتی هیلالی شیعی بە تەواوەتی لە ژێر دەسەڵاتی ئێرانایە و لە ناویانە بۆ نموونە سلێمانی و کەرکووک. ئەمانە کەوتوونەتە ژێر دەسەڵاتی بەرەی مقاومە، هیچ خزمەتگوزاریەکیان پێ ناگات و کە کاتێک حکومەت پارەکەشیان بۆ ئەنێرێ قۆرخکاری حیزبی تیایە ئەو کاتە لە ژێر دەسەڵاتی حکومەت نامێنێ. یانی بە کورد و کرمانجی پێت بڵێم ئەو لایەن و ئەو شار و ناوچانەی کە دەسەڵاتی ئێرانی پێگەشتووە خزمەتگوزاری تیا نیە. باشە زۆر جار گلەی ئەوە دەکرێت کە. لە سلێمانی یانی پڕۆژە نەکراوە خەڵک گلەی هەیە و خەڵکەکەیش دەڵێ بۆ نمونە لە هەولێر بەم شێوەیە یاخود لە دهۆک بەم شێوەیە چارەسەر چییە؟ تۆ وەکو ئافرەتێکی خەڵکی سلێمانی یعنی ئەم بابەتە چۆن چارەسەر ئەبێ خەڵکی سلێمانی چی بکات؟ خەڵکی سلێمانی خەڵکێکی زۆر وشیارن زۆربەی زۆریان کەوتونەتە ژێر هەڕەشەوە. زۆربەی زۆریان ناچارن دەنگ بەنەوانێ بەو حیزبانەی کە ئێستا لە ناوچەکە دەسەڵاتیان هەیە چونکە موچەکانیان ئەبڕن تەنانەت پێیان ئەڵێن تۆ ئەچی بۆ دەنگان ئەبێ تەسویری دەنگانەکەت بکەیت و بۆم بهێنیتەوە. بەڵام لەم هەڵبژاردنە مۆبایل قەدەغە کراوە باشە یانی چارەسەر چیە ئەم خەڵکە چی بکات؟ دوای خەڵک قورعان نایەن؟ ئایا قورعان دانیش قەدەغەیە؟ بۆ خەڵک سوێند دەدرێت ئایا دەنگ بە کام لایەن بدەن؟ من پرسیارە ئەیکەم. من نازانم بەڵام من نازانم بەڕاستی خەڵکیان سوێند داوە یان ئەمە قسەی ئەزانی چیە کاک دلۆڤان ئاگاداری ئەوەم و دۆکۆمێنتی ئەوەم لە بەردەستایە کە خەڵک هەیە کوراونەتە ناو گروپی وەتس ئەپ و ڤایبەرەوانێ و لە ژێر هەڕەشەیان. باشە شتێکی دیکە زۆر جار ئێمە دەبینین لەم وڵاتانە ئەم کابینەیە خەڵک بە دڵی نییە، کابینەی دواتر دەگۆڕێتەوە باشە یان دەنگ بە پارتێکی دیکە دەدا. بەڵێ. ئەمە چەند باشە ئەم کلتورە لە هەرێمی کوردستانیش هەبێت بۆ نموونە ئەو زۆنەی کە تۆ باسی ئەکەی با بڵێین یاخود سلێمانی تا چەند گرنگە بۆ نموونە بۆ ئەم هەڵبژاردنە دەنگ بە پارتێکی دیکە بدەن، ئایا ئەمە بە چارەسەر ئەزانی؟ بەڕاستی کاک لۆڤان بەڵێ چارەسەرە، لەبەرئەوەی پرۆسەی دیموکراسی خۆی هەر ئەبێ وابێ و خەڵکی سلێمانی لەوە هۆشیارترن جارێکی کە ئەو حیزبانە هەڵبژێرنەوە کە ئازاریان پێگەیاندوون. مەبەستت ئەو پارتی دەسەڵاتدارە لەوێ؟ بە دڵنیاییەوانێ، بە دڵنیاییەوە ئێمە لە سلێمانی یا با بڵێین لە ناوچەی سەوزە ڕاستە هەر وەکو وتم کۆمەڵێک کەس هەیە سەر بە حیزبەکەیە و مووچەکەی لە حیزبەکەوەیە، بەڵام دواجار دەرئەنجامەکانی کار و کردەوەی ئەو حیزبانە لە ناوچەی سەوزە ئازارێکی زۆری بە هەست و سۆزی خەڵک گەیاندووە بە دەسەڵاتەوە و بۆ ئۆپۆزیسیۆنەوە لە ناوچەکەیە. لەبەر ئەوە من پێتەڵێم خەڵکی سلێمانی زۆر لەوە هۆشیارتر ئەبینم نەچن بۆ دەنگدان جارێکی کە ئەو متمانە زۆر زۆرەی کە جاران بەم حیزبانەیانەیە نایەنەوە. زۆر سپاس. دەزانم لێرە سندوقەکانی دەنگدان داناندرێن با بڵێن لە وڵاتانی دەرەوە، بەڵام دەمەوێ ئەوە بپرسم لێرە کەس ئامادەیە بگەڕێتەوە کوردستان بۆ ئەوەی دەنگ بدات؟ تخوا ئەگەر مایکەکە پێ بدەی بزانم بۆچوونی چییە لەسەر ئەم هەڵبژاردنانە خۆت بناسێنە و فەرموو. بەڵێ من ئیبراهیم مەسعود خەڵکی زاخۆمە. بەلێ بێ گۆمان ئەز دێ ڤەگەڕم سێ ڕۆژێ دی ژ بەر هەلبژارتنن هەرێما کوردستانێ. م فەرز زانی کو ئەز بچم دەنگی بدم وێ پارتیێ ئەو پارتیا دەسەڵاتدار ئەو پارتیا کو کابینا نەهێ بڕێڤە بری ب ڕێژەیەکا بەرچاڤ پڕۆژێن خزمەتگوزاریێ ل باشوورێ کوردستانێ بەرەڤ پێش ڤە چووی. بۆ زانین بەری دو مانگا ئەز ل هەرێما کوردستانێ بیم ڕێگا و بانێن وێ گەلەک پێشکەفتنەکا بخوە ڤە دیتی. تەگو ئەز خەلکێ زاخۆمە. نوکە دبێژن زاخۆ بیە یانی ناوچەیەکا گەشتیاری گەلەکا جوان. تە چاوا دیت یانی ئەو ئەو کارێن کو li وێرê hatîne kirin؟ بێگومان من دڤیا بەحس لە هەندێ بکم چونکە کابینا نەهێشیایە کەرتێ گەشت و گوزاری گەلەک پێشڤە ببت نەتنێ گەشت و گوزاری کشت و کاڵ، ڕێگەوبان، پێشەسازی، مخابن لە هندەک ناوچە قوڕخکاریە هاتی کرن دەستێ حکوومەتێ نەگەهشتیە وان ناوچەیا کو خزمەتا وان ناوچایا ژی وەکو ناوچێ زاخۆ، دهۆک و هەولێرێ بکەن. باشە چارەسەریە وێ تو چاوە بینی خەلکێ وان ناوچا چ بکەن؟ چارەسەریە وان ناوچا ژی بگۆڕینایە ژ بەر کو ئەز ڕادگەهینم ئەز ل ئەلمانیا دژیم ژ بەر ڤێ پێشکەفتنا ناوچەیەت مە ئەز مەجبورم نوکە سەردانا هەرێما کوردستانێ بکەم دەنگ بوێ پارتیێ بوێ لیستێ بدەم کو ئەوە خزمەتا شارێ من دکت ئەوە خزمەتا وەلاتێ من دکت. یانی بلا خەلکێ مەێ باشوورێ کوردستانێ باش بزانێ ژی ئەو باجە ل هەرێما کوردستانێ هەی چ وەلاتەک وەکو هەرێما کوردستانێ باجە کێم ل سەر خەلکێ نینە. من دڤێت ئەز پسیارا هەندێ تە بکەم تە بەحسا باجێ ل ئەلمانیا کرد تێ گوتن کو هەندەک پارت ل ڤێرێ پارتێن کوردی باجێ bi xurtî ji xelkê wergirin erê eve rast e؟ Bêguman partên kurdî yên heyn ku bacê ji xelkê werdigirin ne tenê ji wana werdigirin ev in xwedan biznisa xwe bin. Belku ji hewlatiyê dî jî yê normal jî têt wergirtin. Ew hewlatiyê li cihekê kar jî bike divêt bacê. Ew parte yêt Başûrê Kurdistanê ne an yên parçeyên din? Nexêr ne yêt Başûrê Kurdistanê ne. Gelek gelek spas bo te. Ciwan xan دەبینین هەندێک جار هەندێک ڕەخنە دەگیرێن لە کاتی بانگەشەی هەڵبژاردن لە کوردستان ئایا لە وڵاتانی دەرەوەش وایە بۆ نمونە یانی لە سەرەتای بانگەشەی هەڵبژاردنەوە ڕەخنە لەوە دەگیرێت کە یانی گوندی لوبنانی لە هەولێر هەیە یان هەندێک بابەتی دیکە. بۆچوونت چییە لەسەر ئەم بانگەشانە؟ ئایا لەم وڵاتانەش بانگەشەی وا بەم شێوەیە دەکرێت؟ بەڕاستی کاک دلۆڤان یەکەمین جارمە لە ژیانی خۆما بانگەشەی وا سەیر و سەمەرە ببینم. بانگەشەیەک بوو تا ڕادەیەک شازێکی زۆر نامەدەنیانی بەخۆوە بینی و هیوادارم کەمێ هێواشی کەنەوە. ئایا ئەمە، ئەم پەیامە بۆنی شارچێتی لێ دێ، بۆنی ڕەگەزپەرستی لێ دێت یان نا؟ بە دڵنیایەوە ناڕاستەوخۆ لێدان بوو کە لە کەرامەتی خەڵکی هەولێر و من لێرەوانێ باوەڕم وایە ئەگەر ژنێک هۆشیاریەکی بەرزی هەبێ دەنگ بەو لایەنە نایە کە سوکایەتی بە کەرامەتی ئەکا. دەمەوێ باسی ئەوەم بۆ بکەن ئایا دروشمی پارتە کوردیەکانتان چۆن بینی لەم هەڵبژاردنە؟ بۆ نمونە پارتێک هەیە دەڵێ دەیڕوخێنین، پارتێک هەیە دەڵێ ئاوەدانی دەکەینەوە، پارتێک هەیە دەڵێ ئیتر بەسە. یەنی ئێوە وەکو ڕەوەندی کوردی لە دەرەوە دروشمی ئەم پارتانەتان چۆن بینی و کامتان بە گونجاو بینی؟ ئەوەی ئێستا من دەیبینم لە کوردستانی خۆمان و بانگەشەی بۆ دەکرێ، بە بۆچوونی من بانگەشەی هەڵبژاردن نییە. بانگەشەی هەڵبژاردن ئەوەی تۆ بێی بەرنامەکەی خۆت شەرح بکەی تۆ چیت پێیە. من تۆ چیت پێیە باسی خۆت دەکەی، منیش هاتم باسی خۆم دەکەم، دەڵێم یەک و دوو و سێ دەتوانم چوار جادەت بۆ بکەم، چوار ئاوەدانی بکەم، زیاتر خزمەتی میللەتەکەم بکەم، زیاتر لە بوارە نەتەوەییەکە مەسەلەن من بەرگری لە میللەتەکەی خۆم بکەم کاتێک تووشی کێشەیەک دەبێ، بەڵام ئەوەی ئێستا من دەیبینم هیچ بەسە چ بەسە؟ باشە کاک محەمەد لێرە هەیە بەس بۆ نمونە لە ئەڵمانیا پارتێک خۆی لەناو دەسەڵات بێ کاتێک کە با بڵێن کابینەکە تەواو بێ لە بانگەشەی هەڵبژاردن بڵێت وەکو حزبێکی ئۆپۆزیسیۆن هەڵسوکەوت بکات و بڵێت دەیڕوخێنین شتی وا. ئەو شتی وا لە هەموو دنیا نییە بەڕاستی ئەوەی ئێستا ئێمە دەیبینین لەناو وڵاتی ئێمە دەکرێ نییە لە هەموو دنیا شتی وا نییە. دروشمی پارتەکانی ئەڵمانیا لێرە چۆنە؟ ئایا خەڵک چۆن یاخود با بڵێین پارتەکان چۆن بانگەشەی هەڵبژاردن دەکەن؟ وەڵا لێرە ئەوها بۆ بڵێن بۆ ئارامیە بۆ ڕوخاندن نیە پرۆپاگاندای ئەوها لێرە نیە و زیاتر بۆ ئەوەیە وڵاتەکە چۆن باشتر دەبێ و چۆن خۆشتر دەبێ ڕووناکتر دەبێ. زۆر سوپاس جوان خوان. لەبارەی با بڵێین دروشمەکان مەسەلەن هەر حزبێک و دروشمێکی هەیە، هەیە ئەڵێ بۆ نموونە دەیڕوخێنین، هەیە ئەڵێت ئیتر بەسە، پارتی باس لە ئاوەدانی و ئارامی دەکاتەوە. یعنی ئەم با بڵێین دروشمانە تا چەند ئی ئەم پارتە کوردیانە لەگەڵ ئەو دروشمانە دەگونجێت کە لە وڵاتانی با بڵێین ئەوڕوپا هەیە؟ بەڕاستی کاک لۆڤان لێرە ئەگەر حیزبێک باسی ئەوە بکا بڵێ ئەیڕوخێنم هەر خەڵکەکەی ئێرە ئەوەنە وشیارە خۆیان بارەگاکانی ئەڕوخێنن ئەیهێننە خوارەوە یانی زۆر لە یەک دوورە زۆر نامەدەنیانەیە ئەو قسەیە. بەڵێ زۆر زۆر سپاس بۆ ئەو کاتەی بە ئێمەت بەخشی جوان خان، زۆر سپاس کە لەگەڵمان ئامادە بوون. هەروەها زۆر سپاس بۆ ڕەوەندی کوردی کە ئەمڕۆ لەگەڵمان ئامادە بوون و دەزانم هەندێکتان لە شوێنی زۆر زۆر دوورەوە هاتوون، زۆر زۆر سپاس بۆ ئامادەبوونتان. بەڵێ بەڕێزان لە ماوەی ڕابردوودا لە بەرنامەیەکی تایبەت لەگەڵتان بووین، تا بەرنامەیەکی دیکە هەر شاد بن.